بهوی شەڕووپێکەدانی توندی نێوان گروپە تێرۆریستیەکان لەگەڵ سوپای عێراق لەلایەک و لەگەڵ هێزە عەشایرەکانی ناوچەکە لەلایەکی ترەوە کەشێکی نائارام هاتۆتە ئاراوە و بووەتە هۆی ئاوارەبوونی دەیان هەزار خێزان لە پارێزگاکە و ژمارەیەکی زۆری ئەو خێزانانە بۆ پاراستنی خۆیان و کەسوکاریان ڕوویان لە هەرێمی کوردستان کردووە و لە شارەکانی هەرێم جیرساونەتەوە. کارمەندانی بازگەی بانی مەقانیش ئاماژە بۆ دەکەن ڕۆژانە چەندین خێزان لە ناوچەکانی ئەنبارەوە ڕوو لە پارێزگای سلێمانی دەکەن. پێکدادانەکانی نێوان سوپای عێراق و تێرۆریستان لە پارێزگای ئەنبار و دەوروبەری ژیانی هاوڵاتیانی ئەو ناوچەیە خستووەتە مەترسیە و بەجۆرێک لە ئێستادا هاوڵاتیانی ئەو ناوچانە بۆ پاراستنی سەروماڵی خۆیان و خێزانیان ڕوویان لە شارەکانی هەرێمی کوردستان کردووە. من خەڵکی فەلوجەم، بەهۆی ئەوەی بارودۆخی ئەمنی پارێزگای ئەنبار تێک چووە ڕوومان لە کوردستان کردووە بۆ ئەوەی ژیانی خۆمان و خێزانمان بپارێزین. تاکو بارودۆخی ناوچەکەمان ئارام بێتەوە ئینجا ئەگەڕێینەوە، لەبەر ئەوە شادمینتە کوردستان، چونکە کوردستان ئارامە و ئاسایشی تێدا بەرقەرارە. ئێمە هاتوونەتە کوردستان لەبەر ئەوەی کوردستان ئارامە و ناوچەکەی خۆمان زۆر خراپە. شەڕ هەڵگیرساوە لە ئەنبار، ژیانمان زۆر ناخۆش بووە. ئەفسەرێکی بازگەیبانی مەقانیش ڕایگەیاند ڕۆژانە زیاتر لە سەد خێزانی ئەو پارێزگایانە ڕوو لە سلێمانی دەکەن و وەکو لایەنی بەرپرسیش دوای گرتنەبەری ڕێوشنی یاسایی ئاسانکاری تەواو بۆ ئەو خێزانانە دەکرێت. سەبارەت بە هاتنی بڵین هاوڵاتی عەرەب لە شارەکانی بڵین خواری و عێراقەوە بۆ ئێرە، سەبەبی ڕەیسیە گەڕێتەوە بۆ ئەم هێرشە تیرۆریستیانەی کاکرێتە سەر ئەو شار و شارۆچکانەیە کەوێتە دەوروبەری عێراقەوە، و ئەو هاوڵاتی عەرەبانە ڕوو لە کوردستان ئەکەن بۆ ئەوەی تامیناتی خۆیان بکەن، و هەنێکانەیە بە ماڵەوە دێت، ماڵەکەی خۆیانە هەیە کە سواری سیارەکەی خۆی بێت و دێ بۆ سلێمانی بۆ ماوەیەکی کاتی تاوەزاکە بڵێن باش بێت و بگەڕێتەوە بۆ شار. ئێمە وەکو بازگا ئیجراعات لەگەڵ هەموو کەسێکە ئاکرا، ئیجراعاتەکان نیشمانی یاساییە، هیچی تری وای ناوێ، ئیجراعات لەگەڵ هەموو کەسێک ئەکەین. ئەو هاوڵاتی عەرەبانەش بە هەمان شێوە، چ عایلە بێت چ گەنج بێ لاو بێ، ئێمە ئیجراعاتی خۆمانی لەگەڵ ئەکەین و بەڕێزەوە مامەڵی لەگەڵ ئەکەین و بەڕێخێن بۆ شار. ماوەیەکە گرژی و ئاڵۆزی کەوتووەتە نێو چەند پارێزگایەکی عێراق و شەڕ لە نێوان سوپای عێراق و تێرۆریستاندا هەڵگیرساوە، بەهۆی شێوە ژمارەیەک هاوڵاتی مەدەنی بوونەتە قوربانی. خراپی بارودۆخی ئەمنی زۆرێک لە پارێزگاکانی عێراق وای کردووە لە ئێستادا بەشێکی زۆری دانیشتوانی ئەو پارێزگایانە ڕوو لە شارەکانی هەرێمی کوردستان بکەن. بەو پێی ئارامی و ئاسایش لە کوردستاندا بەرقەرارە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک، بازگەیبانی مەقان.